سلطان لبیت لکردستان پرسه و حوالکان تان پیشکش دکا. سرتاش سردیر. 5 سال بسر انجام دانی رفراندومی سر بخویی تیدا پارید. ایران توب بارانی نوچه سنوریکانی هرمی کردستان دکار. سپای پازداران هوشداری دادات خلکی هرمی کردستان. دیبلومات کاریکی عراقی بهوی تماشا کردنی یاری توپی پیواز سزاده درید. 5 سال بسر انجام دانی رفراندومی سر بخویی تیدا پارید. امرو 5 سال بسر انجام دانی رفراندومی سر بخوی گلی کردستان تی پاری کتی دا خلکی کردستان دنگیان بسر بخوی دا هر بو بونه و سروک بارزانی لو تاریک دال شاری دهو گوتی امرو رجه کی میجویه و دست تو چاوی اوانه مجدکم که خویان نچماندو خویان نچمینن ایران توب بارانی نوچه سنوریکانی حریمی کردستان دکاد توپخانەکانی کۆماری ئیسلامی ئێران فێستانەکانی بەربزین و هۆڕنی و چەند ناوچەیەکی دیکەی تۆپباران کرد ئیحسان چەلەبی بەڕێوەبەری ناحیەی سیدەکان ڕایدەگەیەنێت تۆپخانەکانی ئێران بە چڕی فێستانەکانی بەربزین و گۆڕی سایە و فێستانی هۆڕنی تۆپباران دەکات سەبارەت بە زیانەکانی تۆپبارانەکە بەڕێوەبەری ناحیەی سیدەکان ئاماژەی بەوەدا زیانی گیانی نەبووە بەڵام تۆپبارانیش بەردەوامە و هەروەها جووتیار و خەڵکی کۆچەری لەو ناوچانەدان کە تۆپباران کراون سپای پازداران هۆشداری دەدات خەڵکی هەرێمی کوردستان سپای پازدارانی ئێران داوا لە خەڵکی هەرێمی کوردستان دەکات لە بنکە و بارەگاکانی ئەو حیزبانی دژی کۆماری ئیسلامی ئێرانن دوور بکەونەوە سپای پازدارانی ئێران ڕایدەگەیەنن ئۆپراسیۆنێکیان لە هەرێمی باکووری عێراق دەست پێدەکات و بەردەوام دەبن لە پاراستنی ئاسایشی سنوورەکانیان هەروەها ئاماژەش بەوە دەدات سەرەڕای ئەوەی چەندین جار هۆشداریان داوەتە بەرپرسانی هەرێمی کوردستان بۆ ڕێگریکردن لە جێگیرکردن و چالاکی ئەو حیزبانەی دژی کۆماری ئیسلامی ئێرانن بەڵام ئەوان کەم تەرخەم بوونە بۆیە هێزی زەمینی سپای پازداران دەست دەکات بە هێرشکردنە سەر بارەگاکانی ئەو حیزبانە دیبلۆماتکارێکی عێراقی بەهۆی تەماشاکردنی یاری تۆپی پێوە سزا دەدرێت بەپێی وێنەیە کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو بۆتەوە دەردەکەوێت کە دیبلۆماتکارێکی عێراقی لە کۆبوونەوەی نەتەوە یەکگرتووەکان سەیری یاری تۆپی پێدەکات وەزارەتی دەرەوەی عێراق لەو بارەیەوە دەڵێت بە دواداچوون دەکەین و ڕێکاری گونجاو دەگرینە بەر بۆ پاراستنی شکۆی دیبلۆماتکارانی عێراق لە کوردستان پرێسە و هەواڵەکانم پێشکەشکردن هەر شاد بدەن